سلطان لبی خوش ایسانم خونکاران عزیزان چند ڕێگایەکی کورتی سعی کردن هەیە بیرتی خەمەوە کە توانی بە کاری بێنیم مخۆم تا ئەسەر سوودی لێ بێرم یەک لە ڕێگاکان بریتیە لە چی پێشەوەی سعی بکەم و تۆپیکانەی کە ئەمەوێ سعی تیا بکەم دیاری یەکەم دوای لاپەڕەچەنە کە تەواوم کە خەتەکێنم بەسەریە ڕێگایەکی تر بریتیە لە نیمۆنیکس کە نیمۆنیکس واتە هەموو ئەو وشانەی کە ئەو پیتانەی کە یەک وشە دروست دەکەن مەسەلەن ئەم وشەیە ناوی دانیە شەر نیەمانای هەبێ لانە شەر مانای هەبێ هەر یەکێک لە پیتەکانی سەرەتای بە مانای وشەیەک دێ بۆی بە ئاسانی لەبیر نەچێتۆ لەبەری کتان دوایە توانی وردەکاری زیاتری بخەیت تەنیژ کۆی من لێرای بیرن ڕێگایەکی تر بریتیە لە مایند ماپ کە ڕێگایەکی زۆر زۆر باشە بۆ ئەوەی هەموو شتەکان بە تەواوی لەبەرچاو بێ مەسەلەن ئەمە پێگاتووە لەم چەند خاڵە هەشت خاڵی سەرەکیە و نۆ خاڵی سەرەکیە اونجا دوای بە سوور دیاریم کردو سوورەکان لێرا بە مانای چارەسەرەکان دێ شینەکان و مانای شەرحی بابەتەکە تێ ئەگەر متیابێ ڕەنگیەکان بە پێی دڵی خۆت جیاکەیتەوە ئەمە واد لێ یەکا کە سعەکە پریسایز یعنی کورتی بکەیتەوە و چۆن ئەڵێ هەمووی کۆکەیتوانێت لە یەک شوێنە لە مێشکتەوە باشی بمێنێتەوە لەبیرت نەچێ بەس ڕاچوونی زۆر زۆری بۆ بکەیت حەزم کرا من لەگەڵا شێر بکەم و ئەو بزانە تا زانست زیا بکە توانی سوود بە خەڵک زیاتر بگەینی و ئەو کەسانی کە زانست خوازن پلان لای خۆی گەورە بەرزە بێتەوە ئەو کەسانی زان خوازن پلان ناو کۆمەڵگەیان بەرزە بێتەوە و خەڵک زۆرتر سوودیان لێ بینێ لە هەمان کاتدا توانی خێر و بەرەکەتی زیاتر بڵاو بکەیتوانێ و توانیت لە ڕووی مادیشەوە لەدا توە سوودی لێ ببینی هەڵتان نەخەڵەتێنن بۆی بڵێن کە زانست سوودی نییە دڵنیابن یەکێک لەوانەی سوودی بینی خۆتی چواردەوەرەکەتە بەڵام لەوانەی ئێستا تۆزێک بێقیمەتیان کردبێ بەڵام لە داهاتوویشی نزیکیا دوور ئەی بیستی و ئەی بینی زانست یانی چی چەندێک گرنگە و چەندێک مهمە هیوادارم.